ئەوانەی کە دەڵێن ئەستێرە تەئسیری هەیە، تەئسیرێکی زاتیان هەیە، شتیان بەدەستە، لە کەوندا دەتوانن شت بکەن. لێرەوە دەبێ ئەوە بزانین عیلمی ئەستێرە گەری یا ئەستێرە دەبێ بە دوو بەشەوە، وەکو عولەمائی عەقیدە لەوانە شێخ ابن العثیمین لە کتێبی القول المفید ئەڵێ عیلمی نجوم ینقسم الی علمین الی قسمین علم تسییر و علم تأثیر، دوو علمن، علم تسییر و علم تأثیر. علمی تسییر یعنی من السیر، مەنازلی قەمەڕ، مانگ یەک شەوەیە و دوو شەوەیە و یا مەقامی یەکەم یا مەنزلی یەکەم فلانە و ئەوانە هەمووی ناوی هەیە لە عیلمی ئەستێرە. یان بۆ نمونە ئەستێرە بەهۆیەوە ئەزانی ئەوە مانگی فڵانیە، ئەوە مەوسمی فڵانیە، یان دەزانی بەهۆی ئەوە ساعات و کاتی نوێژ و قیبلە و چی و ئەو شتانە، کۆمەڵێک شت ئەچێتە ژێر عیلمی تەسییرەوە، سەیری سەیر و ڕێکردنی و مەنازلی قەمەڕ دەتوانی سوودی لێ ببینی، بە ئەستێرە کۆمەڵێ شت سوود دەبینیت، بەڵام عیلمی تەئسیر یانی ئەستێرە خۆی تەئسیری هەبێ، خۆی تەئسیری هەبێ. جا ئەگەر خۆی خالقی شت بێ یا خۆی بۆ نمونە مرێنەر بێ، مرێنەر بێ یان هەر شتێکی تر بێ ئەوە کوفرە. یان ئەگەر بۆ نمونە بڵێ تەئسیری هەیە لەگەڵ شتێکی تردا ئەوە شرکی بچووکە. بەهەر حاڵ لە عیلمی عەقیدە لە کوتوبەکانی عەقیدە ئەم باسە بە تایبەت لە کیتابی تەوحید و شەرحەکانی ئەو فەرقە بە جوانی باس کراوە. لێرە مەبەست لە عیلمی تەئسیرە، هیچ ئەستێرەیە هیچ شتێک لە کەوندا هیچ شتێکی بەدەست نییە، بۆیە فەرمێ ولا ترکن الی رجل یرصد فی اللیل زحل. کەوابوو دەبێ شوێنی شەرع بکەوین، ئەگینا بە درۆخستنەوە یان باوەڕنەبوون بە شەریعە، بە قورئان و بە سوننەت، ئەگەر وەلەو حەدیثێکی ثابتیش بێ بە سەنەدێکی صەحیح بزانی ئەوە حەدیثە باوەڕت پێی نەبێ کوفرە، تەنها متواتر نا ئاحادیش، ئاحادیش حەدیثێک بزانی ئەوە ثابتە بە سەنەدێکی صەحیح ئینکاری نابێ بکەی. کەوابوو هەرچێک باس کرا لە غەیب لە قورئان و سوننەتدا دەبێ باوەڕت پێی بێ، فقل انما الغیب للە، لە قورئاندا وەکو هاتووە هەرچێک باس کرابێ لە ئەحکام، فڵانە شت ئەبێ، فڵانە شت نابێ، فڵانە حەڵاڵە، فڵانە حەرامە، دەبێ باوەڕت پێی بێ وەریگری، ان الحکم الا للە امر الا تعبدوا الا ایاه، ئەبێ لە حوکمدا تەسدیقت هەبێ، باوەڕت هەبێ، هەرچێک شەریعە باسێک هەبێ وەریگری، باوەڕت پێی نابێ کافرە بیتەوە، وە هەر شتێک لە غەیب باس کرا بە قورئان و سوننەت صحیح باوەڕت پێیەتی، وە هەروەها هەرچیەک لە قەدەر هەبوو ئەبێ باوەڕت پێی بێ، هەرچێکت بەسەر دێ خۆت و کەس و کار و ماڵ و سامان و هەرچیەک ناڕەحەتیەکت بەسەر دێ لە بابی قەدەر دەبێ بڵێی لە خواوە دێ، نابێ بڵێی بە دەستی کەسە، کەسێک توانیەتی ئەوە بکا لە دەرەوەی ویستی خوا. انا کل شیء خلقناه بقدر ما اصاب من مصیبە الا باذن اللە. هەمووی، هەموو شتێک، چاک و خراپ، هەرچێک دەبێ، بە دەستی خۆت ئەیکەی، ئاگات لێی نییە، هەرچێک ئەبێ، بە بێ ویستی خوا نابێ لە کەوندا. هەندێک کەس دەڵێ قەدەری چی کاکە قەدەر قەدەر کابرا خۆی ئەیکا، بەڵێ خۆی ئەکا بەس هەر قەدەرە، ئیختیاری بەدەستە، بەڵام لە چوارچێوەی قەدەر هیچ شتێک لە چوارچێوەی قەدەر ناڕواتە دەرەوە. چونکە ئەگەر بڵێی شتێک هەیە خوا نەیویستووە و ببێ، ئەوا ڕوبوبیەتی خوات لە خوا سەندۆتەوە، تەمامی ڕوبوبیەتی خوات لە خوا داڕنیوە و سەندۆتەوە، هیچ شتێک لە ڕوبوبیەتی خوا و لە قەدەری خوای تەعالا بەدەر نییە. کەوابوو هەرچێک هەیە لە فەرمان لە نەهی دەبێ باوەڕت پێی هەبێت و هەرچێک لە شەریعەت هاتووە و نابێ شوێنی کەسی ئەستێرەگەر و فاڵچی و کاهین و دەجال و زاڵم و ستەمکار و هەموو ئەوانەی کە. دژە شەرعن نابێ باوەڕیان پێ بکەی، نابێ شوێنیان بکەوی. بۆیە بە شێوەیەکی ڕەها خوای تەعالا فەرمێ ولا ترکنوا الی الذین ظلموا. تەواو، هەر کەسێک زاڵمە هەر وەسفێکی هەیە نامێ مەیلت بەلایەوە بچێ مادام دژە شەرعە، ئەوەی دژە دینە بە ڕەها نابێ بەدوای بەدووی کەوی، ئەبێ بەدووی شەرع بکەوی، بەدووی قورئان و سوننەت بکەوی. پاشان ئەفەرمێ فتمسکم النار وما لکم من دون الله من اولیاء ثم لا تنصرون. وە هەروەها کەسانێک کە دەجالن، درۆزنن، ساحرن، شت دەڵێن، نابێ باوەڕیان پێ بکەی و شوێنیان بکەوی.